سڵاو بینەرانی بەڕێز، وەرزش دۆستانی بەڕێز و خۆشەویست، لە میانەی خولی قەزا و ناحیەکان بە سەرپەرشتی لیژنەی باڵای تیپە میلیەکان، ئامڕۆ لە دوایاری چوارگۆشەی زێڕین تیپی وەرزشی ڕێناس میوانداری تیپی وەرزش و وەرزشلاوانی قەڵادزەی کردووە. وەرزش دۆستانی ئازیز، بینەرانی بەڕێز، لە کەناڵی ڕانیەوە سڵاو ڕێز و خۆشەویستیمان بۆتانەیە. ئازیزان خۆشەویستان، دیارە لە یاری چوون هەردوولا بە ئەنجامی 0-0، واتە 0-0 یاریەکە بە کۆتا. دوێنێش هەر لەم یاریگایە تیپی وەرزشی کەرکک بە ئەنجامی 1-0 لە تیپی وەرزشی ماردینی چوارقوڕێ بردەوە. ئەمڕۆ دوا یاریە لەم دوو تیپە، هەر کامێکیان بیباتەوە ڕوبەڕووی کەرکک دەبێتەوە لە یاری کۆتایی. ئێستا یاری بەردەوامە. یەڵا بڕوا ماریۆ، بڕوا بۆ پێشەوە، یەڵا بڕوا بۆ هێمن ڕەفیق، بەڵام هێمن سوودی لی نەبینی. یاریزانی هێڵی بەرگری پێشەنگ، تۆپ لە بەرژەوەندی کوڕانی ڕێناس، یاری بەردەوامە. یاڵا فیکەی ناوبژیوان، فیکەی ناوبژیوان هاوبیر، ناوبژیوانی ناوەڕاست هاوبیر عەبدوڵڵا و یاریدەری یەکەم ئیبراهیم حاجی و هەروە یاریدەری دووەم کۆژێر محەممەد و هەروە ناوبژیوانی چوارەم دەوەن تاڵەبانی. فیکەی ناوبژیوان لە بەرژەوەندی ڕێناسیەکان، حەمەیادە لێدانەکە جێبەجێ دەکا. وەکو باسم کرد ئەنجامی یاری چوون 0-0 بوو. یاری بەردەوامە، فیکەی ناوبژیوان، یەڵە حەمەیادە، لێدانێک بەڵام بەر ئارێز دەکەوێت. ئێستا تۆپ لە بەرژەوەندی کوڕانی وەرش و لاوان. یەڵە سەفین، سەفین دەیدا بە شوانە سێوەدین، تۆپ لە بەرژەوەندی وەرش و لاوان. یاڵە یاڵە بەردەوامە یاری. قادر، تۆپ لە بەرژەوەندی قادر بوو، دەیداتەوە بە قادر. یاڵا بۆ شولاوان، یاڵا سەرکەوت، سەرکەوت، سەرکەوت بۆ ناوەوە، سەرکەوت، یاڵا سەرکەوت، لێدانێک بەڵام وەرز شولاوان سوودیان لێ نەبینی. وەرزش دۆستانی ئازیز، بینەرانی بەڕێز، پێکاتەی هەردوو تیپ بەم شێوەیە. پێکاتەی ڕێناس: گۆڵپارێزی لێهاتوو، گۆڵپارێزی هەمیشە دیار دەشتی عەبدوڵا ژمارە 12 لە چەقی بەرگری، واتە هەردوو بەرگریکاران حەمە یادە و حەمە ڤاران لە لایەکان، ژیار ئومێد مەلا لە ئیرتیکاز، شوانە سێوەدین لە ناوەڕاست، شاکار ڕەفیق، هێمن ڕەفیق لە لایەکان، ئارێز مستەفا، بڕوا ماریۆ لە پێشەوەش، یاریزانی بەتوانا سەفین ئەمین کە ناوبراو یاریزانی یانەی تەڵەبەی عراقیە. و هەروە پێکاتەی وەرزش و لاوانی قەڵادزێ لە گۆڵ هەرێم. هێرۆی ژمارە 12 لە چەقی بەرگری بەشدار و هەروە عەبدوڵا حەسەن لە لایەکان پێشەنگ ڕزگار و هەروە قادر ئەحمەد لە ئیرتیکاز سەرهەد ئازاد لە لایەکان لە سەعدون ئیبراهیم ڕابێژ نینۆ و هەروە لە ناوەڕاست ڕینۆس جەمال و هەروە لە پێشەوەش سەرکەوت ئازاد لەگەڵ شەهرام حسێن. یاری بەردەوامە، لێدانێک لەلایەن هێمن ڕەفیقەوە، بەڵام لێدانەکە بەرز بوو. لێدانەکە بەرز بوو. وەرزش دۆستانی ئازیز خۆشەویستان دیارە تیپی وەرزشی وەرزش و لاوانی قەڵادزێ بە سەرپەرشتی ڕاهێنەر شاهۆ کاپتن شاهۆ و هەروە یاریدەر نەشوان و هەروەها سەرپەرشتیاری تیپ مامۆستا سۆران و هەروەها ڕاهێنەری تیپی ڕێناس کاپتن ئاکۆ کاپتن ئاکۆ خڕە و هەروەها یاریدەر کاپتن پشدەرە سەرپەرشتیاری تیپەکەش ئومێد عەلیە. یاری بەردەوامە یەڵا بۆ حەمەیادە بەڵام هەڵدانی لە فیکەی ناوبژیوان هاوبیر هەڵدانی لا لە بەرژەوەندی وەرزش و لاوان سەرکەوت ئازاد ناسراوە بە سەرکەوت قوڕاوی ئەو هەڵدانەکە جێبەجێ دەکا. دیارە تیپی وەرزشی وەرزش و لاوانی قەڵادزێ لە 2020 لە خولی قەزا و ناحیەکان لە یاری کۆتایی لەم ڕێناسەی ئەمڕۆی بردەوە کە ئەمڕۆ یاری لەگەڵ دەکات. واتە جامەکەی بەرز کردووە و هەروەها بۆ سێ ساڵیش لەسەر یەک پاڵەوانی خولی نایابی قەڵادزێ بووە. ئەوە تیپی وەرزش و وەرزش و لاوان بەڵێ تیپی وەرزش و لاوانی قەڵادزێ یاری بەردەوامە یەڵا بۆ ناوەڕاست یەڵا تۆپ لە بەرژەوەندی سەفین یەڵا سەفین بۆ خۆت یەڵا سەفین بەڵام هێڵی بەرگری تۆپەکە دوور دەخاتەوە یەڵا کاپتن بۆ ناوەڕاست شوانە سێوەدین سوودەکەی سوودی لێی نەبینی یەڵە حەمە ڤاران بۆ ناوەڕاست بۆ سەرکەوت سەرکەوت یەڵە حەمە یادە نزیکە بەڵام تۆپ دەگوازێتەوە بۆ یاریزانی ژمارە چوار یەڵە ژیار ژیار یاریزانی هێڵی بەرگری لای چەپ ژیار یەڵە ژیار بۆ شاکار شاکار بۆ ئارێز ئارێز دەیگەڕێنێتەوە بەڵام فیکەی ناوبژیوان دەڵێت لە شوێنی خۆی با لێدانەکە جێبەجێ بکە. بەڵێ وەرزش دۆستانی ئازیز بینەرانی بەڕێز لایک و کۆمێ لایک share ی live ەکە بکەن بۆ ئەوەی زۆرترین کەس ببینێ. تۆپ لە بەرژەوەندی هەرێم هێرۆی هەرێم هێرۆی. بەڵێ وەرزش دۆستانی ئازیز بینەرانی بەڕێز من عوسمان ئەحمەد ناسراوم بە ملازم عوسمان لەگەڵ هاوکاران کامیڕەمان بێسون ئیبراهیم لەگەڵ سەرپەرشتیاری تیڤی و live ەکان مەڵبەند غازی ڕاستەوخۆ لە یاریگای ئازادەڕەش لەگەڵتان داین فیکەی ناوبژیوان بۆ وەرزش و لاوان کاپتن بەشدار ژمارە 24 لێدانەکە جێبەجێ دەکا یەڵە کاپتن بەشدار. کاپتن بەشدار وەرزش دۆستان بینەرانی بەڕێز بزانین کام لە دوو تیپە دەچن بۆ یاری کۆتایی حەمە ڤاران بە سەرێکی جوان تۆپەکە دوور دەخاتەوە یەڵا مامۆستا هێمن ڕەفیق یاریزانی هێڵی ناوەڕاست تۆپ لە بەرژەوەندی ڕێ وەرزش و لاوان یەڵا ژمارە 5 ژمارە 5 ڕێنووس ڕێنووس بە جوانی دابەشی دەکا ڕێنووس جەمال یەڵا تۆپ ناوەڕاست یاریگا بۆ پێشەوە بەڵام کاپتن دەشتی لە تۆپەکە نزیکە. کاپتن دەشتی عەبدوڵا بێگومان لە وەرزی ڕابردوو لە یاریەکانی خولی پلەیەکانی کوردستان بۆ نایاب دەشتی عەبدوڵا ئاستێکی بەرز و بێوێنەی پێشکەش کرد. یەڵا تۆپ لە بەرژەوەندی ڕێناس، یەڵا سەفین، یەڵا سەفین، بۆ خۆت سەفین، ژمارە 10 سەفین، فیکەی ناوبژیوان، بەڵێ ئۆفساید. ئۆ بەڵێ فیکەی ناوبژیوان، ناوبژیوانی ناوەڕاست هاوبیر عەبدوڵا. تۆپ لە بەرژەوەندی گۆڵپارێز هەرێم هێرۆیی. هەرێم هێرۆیی لێدانەکە جێبەجێ دەکا. یاڵا بۆ یاریزان یاریزانی هێڵی بەرگری واتە کاپتن بەشدار. تۆپ بۆ کاپتن شوانە سێوەدین دابەشی دەکا بۆ یاریزان ئومێد یاڵا یاڵا بۆ ناوە بەڵام گۆڵپارێز تۆپەکە دەگرێت. گۆڵ پارێز تۆپەکە دەگرێت. وەرزش دۆستان بینەرانی بەڕێز لە یاریگای ئازادەڕەشەوە لە خزمەتتانداین لە هەر کوێیەک بن سڵاو ڕێز بۆ هاندەرانی وەرزش و لاوان سڵاو ڕێز بۆ هاندەرانی ڕێناس لە یاریگای ئازادەڕەش و لە هەر کوێیەک بن لە ناو بازاڕ لە شەقامی گوڵەباخ سڵاو ڕێز و خۆشەویستیمان بۆ هاندەرانی ڕێناس لە شەقامی گوڵەباخ سڵاو ڕێز و خۆشەویستیمان بۆ هاندەرانی وەرزش و لاوان لە قەڵادزێی خۆشەویست. یەڵا یاریزانی ژمارە چوار عەبدوڵا تۆپەکە دابەش دەکا، تۆپ لە بەرژەوەندی ژیار، ژیار کۆنترۆڵی دەکا، یەڵا ژیار، بەڵام سەرکەوت بە لێهاتوویی وەری دەکرێ، یەڵا سەرکەوت ئازاد لە باڵەکان، سەرکەوت بۆ خۆت سەرکەوت، جوانە سەرکەوت، بۆ ناوە سەرکەوت، یەڵا سەرکەوت، ئۆ کاپتن. دەشتی تۆپەکە وەردەگرێ، کاپتن دەشتی بوو بە فریادڕەسی ڕێناس، بەڵێ بەڵێ بێگومان دەڵێ با یاری بەردەوام بێ، یاڵڵا ئەمە یارییە، یاڵڵا ئارێس، ئارێس، ئارێس مستەفا، ژمارە هەشت بە جوانی دابەشی دەکا بۆ یاریزانی باڵەکان، بەڵێ بۆ یاریزان. واری دەگرێتەوە یاڵا وەری دەگرێتەوە دابەشی دەکات بۆ بڕوا ماریۆ یاڵا بڕوا یاریزان لای باڵەکان بڕوا بڕوا بۆ خۆت بەڵام ماڵی گۆڵ لە بەرژەوەندی وەرشو لاوان. ماڵی گۆڵ لە بەرژەوەندی وەرزش و لاوان. وەکو ئاماژەم پێدا ئەم تیپە لە ساڵی 2020 لە یاری کۆتایی لەم ڕێناسی بردەوە و جامەکەی بەرز کردەوە. لە ڕێناسی بردەوە و جامەکەی بەرز کردەوە، بێگومان تیپی وەرزشی ڕێناسیش دوو جار جامەکەی بەرز کردۆتەوە لە ساڵی 2017 و لە ساڵی 2018. لە ساڵی 2017 لە یاری کۆتایی لە دابانی بردەوە و هەروەها لە 2018 لە کەرکوکی بردەوە، ئەو کەرکوکەی کە دوێنێ خۆی گەیاندە یاری کۆتایی و لە 2015 لە یاری کۆتایی لەگەڵ تیپی زانکۆی کۆیە بە لێدانی یەکلاییکەرەوە دۆڕان و 2016 لەگەڵ تیپی یوغسلافی دوکان دۆڕان، واتە تیپی وەرزشی ڕێناس چوار جار خۆی گەیاندۆتە یاری کۆتایی، دوو جار پاڵەوان و دوو شکستیش لە یاری کۆتایی. فیکەی ناوبژیوان هاوبیر عەبدوڵا، تۆپ لە بەرژەوەندی وەرزش و لاوان، تۆپ لە بەرژەوەندی لاوان، یەڵا تۆپ ناوەڕاستی یاریگا، یاری دەڵێ با بەردەوام بێ، تۆپ لە بەرژەوەندی سەرهەد بوو، یاڵا سەرهەد، سەرهەد. دەیدا بە ڕابێژ، ڕابێژ وەری دەگرێت، یەڵا تۆپ بۆ پێشەوە بۆ ڕێنوس، یەڵا لەگەڵ ڤاران، هەردووکیان ژمارە پێنجن، بەڵام ژمارە پێنجەکەی لاوان وەری دەگرێت، هەڵدانەوەیەکی جوان، یەڵا بەڵام ئۆ بەڵام کاپتن دەشتی تۆپەکە کۆنترۆڵ دەکا، لێدانێکی جوان لەلایەن سەرکەوت ئازاد، ناسراوە بە سەرکەوت قوڕاوی. هەڵدانەوەیەکی جوان لەلایەن ژمارە پێنج یاریزانی هێڵی ناوەڕاست ڕێنوس جەمال. و هەروەها کاپتن دەشتی تۆپەکە کۆنترۆڵ دەکا بە لێهاتوویی خۆی لە ناو گۆڵ بوو دەڵێ نا نا من تا لەوێ بم کۆنترۆڵی تۆپەکە دەکەم بەڵام سەرکەوتیش زۆر بە جوانی ئاراستەی تۆپەکەی کرد واتە بۆ دەشتی فیکەی ناوبژیوان بە یاریزان دەڵێ مناقەشەی زیاد مەکە گفتوگۆی زیاد مەکە پێم وایە لەگەڵ یاریزان سەرهەد گفتوگۆی دەکرد. یاریدەری ڕاهێنەر کاپتن پشدەر بەڵێ هاوبیر ناوبژیوان لەگەڵ کاپتن پشدەر لە گفتوگۆدانە و هەروە ڕاهێنەری ڕێناسیش کاپتن ئاکۆش لێمانەوە دیارە. بەڵێ دیارە گفتوگۆ هەیە ڕێنمایی هەیە یەڵا ناوبژیوان دەڵێ با یاری بەردەوام بێ یەڵا یاریزان ئومێد مەلا لێدانەکە جێبەجێ دەکا یەڵا ڕێنوس ڕێنوس لەگەڵ شوانە سێوەدین زۆ بە جوانی بۆ پێشەوە یەڵا شەهرام یەڵا شەهرام شەهرام ژمارە حەوت بەڵام حەمەڤاران لەگەڵ ژیار دووری دەخاتەوە یەڵا کاپتن ئۆ سوودی لێی نەبینی تۆپ ناوەڕاست یاریگا زۆر جوانە بۆ هێمن ڕەفیق سەفین سوودی لە تۆپەکە نەبینی. سەفین سوودی لە تۆپەکە نەبینی لەگەڵ شاکار ڕەفیق. شاکار ڕەفیق بوو نەک هێمن ڕەفیق. بەڵێ هەردووکیان باوکیان ناوی ڕەفیقە. یاری بەردەوامە. فیکەی ناوبژیوان لە بەرژەوەندی ژیار. فیکەی ناوبژیوان لە بەرژەوەندی ژیار. پێم وایە یاریدەری یەکەم نزیکە و ئەم یاریزانە. ئەگەر هەڵە نەبم دەستی بەکارهێناوە، ئەی دەست بەکارهێنانیش بێگومان فاوڵە و سەرپێچیە. بەڵێ وایە زۆر ڕاستە هەردووکیان ناوی باوکیان ڕەفیقە بەڵام ڕەفیقی یەکتر نین. فیکەی نابژیوان دەڵێت لە شوێنی خۆت تۆپەکە ڕاگرە، نابێت تۆپ لە کاتی لێدانی فاوڵ جوڵەی پێ بکرێت، دەبێت تۆپ لە شوێنی خۆی سابت بێ. یەڵە حەمەیادە دەیگوازێتەوە بۆ ئومێد مەلا، یەڵە ئومێد مەلا یاریزانی هێڵی بەرگری یاریزانی هێڵی بەرگری لە لای ڕاست، یەڵە هێمن، هێمن بۆ ئومێد مەلا دەیداتەوە بە هێمن ڕەفیق، هێمن ڕەفیق، بەڵام یاریزانانی لاوان واتە وەرش و لاوان وەریدەگرن بۆ پێشەوە، یەڵە شەهرام، شەهرام، بەڵام گۆڵپارێزی ڕێناس دەشتی عەبدوڵا کۆنترۆڵی دەکا بۆ حەمە ڤاران، یەڵە حەمە ڤاران بۆ ئومێد مەلا، حەمە ڤاران بۆ ئومێد مەلا، ئومێد مەلا بزانین دەیەوێت بۆشێک ببینێتەوە بۆی تۆپەکە ئاراستە بکا بۆ یاریزانەکان، بەڵام یاریزان ژمارە چوار عەبدوڵە حەسەن نزیکە لەگەڵ گۆڵ پارێز هەرێم هێرۆی لەگەڵ گۆڵ پارێز هەرێم هێرۆی. سڵاو ڕێز و خۆشەویستی تەلەڤزیۆنی ڕانیە بۆ هاندەران بۆ بینەران ئێمە تا ئەو شوێنەی پێمان بکرێت لە خزمەت ڕەوتی وەرزشی تۆپی پێداین لە ناوچەکە بێ جیاوازی. یاری بەردەوامە یاڵا ئومێد بەڵام یاریزانی ژمارە 14 یاریزانی ژمارە 14 سەعدون ئیبراهیم کۆنترۆڵی دەکا هەم فیکەی نابژیوان لە بەرژەوەندی سەعدون دەدرێتەوە بە سەرهات یاریزان سەرهات یاڵا سەرهات تۆپ لە بەرژەوەندی سەرهات بۆ ناوەڕاست یاڵا بۆ ناوەڕاست بۆ ڕابێش ڕابێش دەیدا بە پێشەنگ پێشەنگ یاریزانی هێڵی بەرگری سەرکەوتوە پێشەنگ یاڵا بۆ ڕابێش ڕابێش زۆر بە جوانی بۆ سەرکەوت یاڵا سەرکەوت تۆپەکە وەردەگرێ قادر قادر دەیگەڕێنێتەوە بۆ سەعدون سەعدون یاڵا سەعدون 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 دەیدات بە سەرهات یەڵە سەرهات لێدانێک سەرهات بۆ ناوە سەرهات یەڵە سەرکەوت ئۆ گۆڵی یەکەم بۆ لاوان گۆڵی یەکەم بۆ لاوان گۆڵێکی جوان لەلایەن سەرکەوت ئازاد یاریزانی هێڵی پێشەوە یاریزانی هێڵی هێرشبەر سەرکەوت ئازاد ناسراوە بە سەرکەوت خوراوی گۆڵی یەکەم گۆڵێکی جوان پاساتێکی جوان گۆڵی یەکەم بۆ یاریزانی لێهاتوو سەرکەوت ئازاد ناسراوە بە سەرکەوت قوڕاوی. وەرزش دۆستانی ئازیز بینەرانی بەڕێز ئێستا ئەنجامی یاری 1-0 یەک وەرش و لاوان 0 ڕێناس گۆڵی یەکەم لەلایەن سەرکەوت ئازاد ناسراوە بە سەرکەوت قوڕاوی. بێگومان وەرزش دۆستانی ئازیز بینەرانی بەڕێز پاساتێکی جوان بە پلانێکی جوان کۆنتڕۆڵی تۆپەکەیان کرد و پاساتێکی جوان و چوونە ناوەیەکی جوان و لێدانێکی جوان لەلایەن یاریزان سەرکەوت ئازاد ئێستا گۆڵی یەکەم بۆ وەرشو لاوان یاری بەردەوامە یاڵا شوانە سێوەدین کاپتنی ڕێناس بۆ ئومێد مەلا ئومێد مەلا یاریزانی هێڵی بەرگری لای ڕاست ئومێد مەلا وەرزش دۆستانی ئازیز بینەرانی بەڕێز دیارە لە یاری چوون ئەنجامەکە 0-0 بووە یەڵە ماریۆ یەڵە ماریۆ یاریزانی لای باڵەکان یەڵە ماریۆ بۆ ئێمن بەڵام سوودی لێ نەبینی هەڵدانی لا بۆ ڕێناس هاڵدانی لا بۆ ڕێناس وەکو ئاماژەم پێدا لە یاری چوون ئەنجامەکە 0-0 بوو یاڵا تۆپ لە بەرژەوەندی هێمن ڕەفیق یاڵا ئۆ بەڵام گۆڵپارێز هەرێم هێرۆیی تۆپەکە کۆنترۆڵ دەکا وەکو ئاماژەم پێدا لە یاری یەکەم ئەنجامەکە 0-0 بووە واتە لە قەڵازە یاریەکە ئەنجام درا ئەم ئەنجامەی ئێستا ئەگەر بەو ئەنجامە بێ بێگومان هەموومان دەزانین وەرسو لاوان لەگەڵ کەرکک یاری کۆتایی دەکەن بەڵام ئێستا یاری ماوە هەم game ی یەکەمە هەم game ی دووەم ماوە فیکەی نابژیوان لە بەرژەوەندی وەرسو لاوان فیکەی ناوبژیوان بەڵێ بزانین ڕێنمایی هەیە لەلایەن ناوبژیوان بۆ یاریزان یەڵا. دەڵێ لێدانەکە جێبەجێ بکە. دەڵێ لێدانەکە جێبەجێ بکە کاپتن. یاڵا عەبدوڵە حەسەن یاریژا یاریزانی ژمارە چوار عەبدوڵە حەسەن بۆ پێشەوە بۆ سەرکەوت. بۆ سەرکەوت بەڵام ژیار کۆنترۆڵی دەکا و لێدانەکە جێبەجێ دەکاتە دوور دەخاتەوە. یاڵا سەفین، یاڵا سەفین، فیکەی ناوبژیوان، فیکەی ناوبژیوان لە بەرژەوەندی یاریزانی هێڵی بەرگری بەشدار عەبدوڵڵا، بەشدار عەبدوڵڵا، کاپتن بەشدار عەبدوڵڵا یاریزانی ژمارە 24. وەرزش دۆستانی ئازیز، خۆشەویستان، ئەنجامی یاریەکە 1-0ە. ئەنجامی یاریەکە 1-0ە. ئێستا لە گێمی یەکەم 17 خولەک تێپەڕی کردووە. 17 خولەک تێپەڕی کردووە. تۆپ بۆ ئارێس، یەڵە ئارێس، یەڵە ئارێس دەیدا بە ئومێد مەلا، ئومێد مەلا لە باڵەکان، یەڵە ئومێد، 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 بزانین ئومێد، یەڵە ئومێد بۆ کاپتن شوانە سێوەدین بۆ ناوە، بەڵام یاریزانی هێڵی بەرگری وەرچولاوان دوور دەخاتەوە دووبارە بۆ ناوە، یەڵە گۆڵپارێز هەرێم هێرۆیی، گۆڵپارێز هەرێم هێرۆیی بە هەمان شێوەی دەشتی گۆڵپارێزێکە دەڵێ من لێرە ئامادەم، دەڵێ من ئامادەم، ئامادەم بەرگری لە گۆڵەکەم بکەم، بەڵام زۆر جاران دەبێ گۆڵپارێز مامەڵەیەکی تەندروست بکا لە کاتی لێدانی یاریزان، بە تایبەتی یاریزانی هێڵی هێرشبەر. ئێستا تۆپ لە لایەکان لە بەرژەوەندی سەرکەوت، یەڵە سەرکەوت خاوەنی گۆڵی یەکەم، یەڵە یادە، یادە بۆ ئارێس، ئارێس سوودی لێ نەبینی، فیکەی ناوبژیوان لە بەرژەوەندی ئارێس، یاڵە هاوبیر ناوبژیوان دەڵێ پێویست ناکا لە دوای فیکە چۆن دەڵێ یاریزان قسە بکە، یاڵا هێمن، یاڵا سەفین، سەفین، یاڵا سەفین ئەمین، سەفین لەگەڵ ئارێس، یاڵا سەفین، یاڵا سەفین، سەفین لە نێوان دوو یاریزان، سەفین، سەفین بۆ خۆت دەیگوازێتەوە بۆ هێمن ڕەفیق، بەڵام هێمن کۆنترۆڵی نەکرد، هێمن کۆنترۆڵی نەکرد، یاڵا یاریزان، یاریزانی ژمارە 7 شەهرام، یەڵە شەهرام، یەڵە شەهرام، شەهرام تۆ ئۆ بەڵێ دەستی بەکارێنا، دەستی بەکارێنا، بۆیە بێگومان 100% فی فاوڵە. هەمیشە دەست بەکارێنان فاوڵە، بەڵام لە حاڵەتێکدا تۆ دەتوانی کەتف، شان بەکاربێنی زۆر ئاساییە، ئەوەش دەکەوێتەوە سەر هێز و توانای و یاریزانە کە شان بەکاردێنێ. بەڵام دەست بەکارهێنان دەست لە خۆ جیاکردنەوە بێگومان فاوڵە. هەرێم هێرۆیی تۆپەکە کۆنترۆڵ دەکا. هەرێم هێرۆیی تۆپەکە کۆنترۆڵ دەکا. دیارە هەردوولا هەم لە قۆناغی 32ەوە هەر لە قۆناغی یەکەم واتە لە قۆناغی 32 چەند یاریان ئەنجام داوە. یاڵڵا شارام یاڵا شارام فیکەی ناوبژیوان بزانین هاڵدانی لایەن ماڵی گۆڵە لای منەوە دیار نییە بەڵام ئەوەندە دەزانم لە خەتەکە چۆ ئەو دیو هاڵدانی لایە. سوپاس بۆ بێستون ئیبراهیم کە دەڵێ هەڵدانی لایە بەڵام بە دڵنیایەوە بێستون بە پێوە وەستاوە ئەو جوانتر یاریگای لێ دیارە. بەڵێ هەڵدانی لا بۆ وەرچولاوان. یاڵا سەرکەوت، سەرکەوت، تۆپەکە دەچێتەوە ناوە، دوور دەکەوێتەوە، بزانین یاریزان بڕوا ماریۆ، بەڵێ هاڵدانی لا لە بەرژەوەندی ڕێناس، هاڵدانی لا لە بەرژەوەندی، بەڵێ بەڵێ هەمیشە هەمیشە لێرەوە دەبێ دەستخۆشیمانە بێ بە ناوی ئێوەوە، هەمیشە سەربازە ونەکان. هەمیشە ئەوانەی کە خزمەت دەکەن بە خۆبەخشی شایانی دەستخۆشین. سڵاو ڕێز کە مەڵبەند خازی هەمیشە ماندووە بە تەلەفزیۆنەکە هەرچۆنێک بێت خزمەت دەکا و هاوکاری خۆشەویستم کاک بێستون ئیبراهیم کە هەمیشە ماندوونەناسانە لایڤەکان بە موبایلێک وێنەکان دەگوازێتەوە جێگای دەستخۆشیە. سڵاو ڕێز. یەڵا دەشتی کۆنترۆڵی دەکا. دەمەوێت باسی ئەوە بکەم ئێستا یاری بەردەوامە ئارێس تۆپەکە وەردەگرێت ئارێس یەڵا ئارێس مستەفا ئارێس بۆ هێمن یەڵا هێمن بۆ سەفین هێمن بۆ سەفین بەڵام یاریزانی لایەکان ڕابێش تێکی دەدا واتە وەری دەگرێ و مەجالی ئەوەی نەدا کە سەفین سوودی لێ بێنێ دووبارە لە هێمنەوە بۆ ئارێس. یەڵا ئارێس بۆ سەفین لە لایەکان یەڵا سەفین ئەمین بۆ ناوە یەڵا سەفین یەڵا ئارێس ئارێس وەری دەگرێ ئارێس ئارێس یەڵا ئارێس بۆ شاکار شاکار بۆ هێمن شاکار ڕەفیق بۆ هێمن ڕەفیق یەڵا بۆ ئومێد مەلا ئومێد مەلا بەڵێ ئومێد مەلا بەڵێ پشوومان هەیە پشوومان هەیە دیارە ناوبژیوان فیکەی پشووی لێدا بۆ هەردوو تیپ. وەرزش دۆستان بینەرانی بەڕێز دەمەوێ ئاماژە بەوە بکەم یان ئاماژە بەوە بدەم کە هەردوو تیپ هەر لە قۆناغی یەکەمەوە واتە لە قۆناغی سیودۆوە چەند یاریان ئەنجام داوە بێگومان وەرش و لاوان لاوان لاوانی وەرش و لاوان بەڵێ لاوانی وەرش و لاوان لەگەڵ سوورچی چوارقوڕنە 9-0 بردویانەتەوە 9-0 بردویانەتەوە گۆڵەکانیش لایەن جێگر پێنج گۆڵ بەڵێن دوو گۆڵ بڕیار یەک گۆڵ و هەروە هەڤاڵیش یەک گۆڵ. یاریەکی تر یاریەکی تر وەرشو لاوان 2-1 لە باڵەکی چوارقوڕنەی بردۆتەوە گۆڵەکان شەهرام و سەعدون و یاریەکی تر هەر وەرشو لاوان لەگەڵ لاوانی ئازادی ڕانیە 1-0 یاریەکەیان بردوێتەوە گۆڵەکەش سەرکەوت ئازاد تۆماری کردووە ئەو سەرکەوت ئازادی کە ئێستا خاوەنی گۆڵی یەکەمە و هەروە یاریەکی تری وەرشو لاوان لەگەڵ فەرهەنگی حاجیاوا بووە لەگەڵ فەرەنگی حاجیاوە بووە 3-0 یاریەکەیان بردوێتەوە شەهرام دوو گۆڵ و و هەروە ڕێنووس جەمال گۆڵێک. وەرش و لاوان لە قۆناغی 16 6-2 لە دابانی حاجیاوایان بردەوە. گۆڵەکان شەهرام، مژدە، کامەران، حسێن، سەرکەوت، ئازاد و هەروەها گۆڵێکیش بە هەڵە تۆمارکرا لەلایەن دابانی حاجیاوە. لە قۆناغی هەشت لە قۆناغی هەشت دیارە چەند یاریێکی تر ئەنجامدراوە. لە قۆناغی هەشت وەرشو لاوان 2-1 لە بروسکی پیرەمەگرونی بردۆتەوە. کامەران مرور لەگەڵ عەبدوڵڵا حەسەن گۆڵەکانیان تۆمار کردووە و هەم هەم لە یاری گەڕانەوە وەرشو لاوان لەگەڵ بروسکی پیرەمەگرون ئەنجامی 1-1 بووە. گۆڵەکە شارام تۆماری کردووە و لە قۆناغی چواریش بێگومان یاری چوون دەکا کە لە قەڵادزێ ئەنجامدرا وەرش و لاوان لەگەڵ ئەم ڕێناسە ئەنجامەکە 0-0 بوو واتە ئێستاش لە یاری گەڕانەوە ئەنجامەکە 1-0ە فیکەی بەردەوامی یاری لەلایەن نابژیوانەوە ئەوە ئەنجامی یاریەکانی لاوانی وەرش و لاوان بوو بێگومان یاریەکان تایبەتمەندی خۆیان هەبووە کە لە چەندین ڕووبەڕووبوونەوە ئەنجامیان داوە بەڵێ دیارە لە بەرامبەردا تیپی وەرشی ڕێناس لە قۆناغی 32 چەند یاریەکی ئەنجام داوە چەند یاریەکی ئەنجام داوە یاری ئێستا بەردەوامە بەڵام دەمەوێت هەر بە خێرایی ئاماژە بەوە بکەم کە بەڵێ فیکەی نابژیوان فیکەی نابژیوان لە بەرژەوەندی ڕێناس لە قۆناغی 32 لەگەڵ دابانی حاجیاوا 2-1 بردیانەوە گۆڵەکانیش بڕوا حسێن و ئارێز مستەفا تۆماریان کرد. بەڵێ و یاریەکی تر لەگەڵ ئاشتی پیرەمەگرون بوو 2-1 بردیانەوە و لە یاری چوون و هاتن و چوون ڕێنا 3-0 لە ئاشتی بردەوە و هەروە لەوەی کە تیپی ئاشتی پیرەمەگرون یاریگەیان جێهێشت بۆیە ڕێناس بە براوە دانرا و هەروە یاریەکی تر لەگەڵ کۆڕەکی ژاراوە بوو 4-0 یاریەکەیان بردەوە گۆڵەکانیش بەڵێن گۆڵێک شوانە سێوەدین گۆڵێک هێمن ڕەفیق گۆڵێک ئارێز مستەفا گۆڵێک لە قۆناغی 16 ڕێنا 4-3 لە شەیدانی قەڵازێ بردەوە هاوتا هێمن و هەروە ئارز مستەفا دوو گۆڵ و هەروە یاریەکی تر لەگەڵ شەیدانی قەڵازێ بووە کە 3-1 یاریەکەیان بردۆتەوە حەمەیادە دوو گۆڵی کرد و هەروە ئارز مستەفا گۆڵێک لە قۆناغی هەشت بەڵێ بە هیوای سەلامەتی بۆم یاریزانە بە هیوای سەلامەتی بۆ ئەم یاریزانە بەڵێ فیکەی نابژیوان فیکەی نابژیوان بەڵێ دیارە دکتۆری تیپی وەرشولاوان دکتۆر ڕێباز. بۆ هاوکاریکردنی ئەم یاریزانە بەڵێ دکتۆر ڕێباز هەر وەکو ئاماژەم پێکرد لەگەڵ ڕێنا 4-3 لە شەیدانی قەڵازێ بردەوە و هەروە یاریکتر لە هەر لە شەیدانی قەڵازێ واتە یاری چوون حەمەیادە دوو گۆڵ ئارێز مستەفا دوو گۆڵ یاریکتر لە قۆناغی هەشت چیای قەڵادزێ 1-2 لەگەڵ ڕێناس دۆڕا واتە ڕێناس 2-1 یاریەکەیان بردەوە. بەڵێ ئەمە لە قۆناغی هەشت دیارە قۆناغی چواریش دەبینن لە یاری چوون 0-0 بووە ئێستاش ڕێناس بە گۆڵێک لە دواوەیە ڕێناس بە گۆڵێک لە دواوەیە یاری بەڵێ فیکەی ناوبژیوان لە بەرژەوەندی وەرش و لاوان. بەڵێ ئێستا کاپتن کاپتن بەشدار عبدوڵا لێدانەکە جێبەجێ دەکا یاری بەردەوامە بزانین ژیار یادە نزیکە یەڵە یادە یادە بۆ کاپتن شوانە سێوەدین دەیگوازێتەوە بۆ سەفین ئەمین یەڵە سەفین یەڵە سەفین سەفین بۆ شاکار یەڵە سەفین دەیداتەوە بە سەفین سەفین بۆ ئارێز بەڵام تۆپەکە چۆن دەڵێی پاسێکی درێژ بوو و پاسەکە خێرا بوو و ئارێز مستەفا نەیتوانی سوود لەم پاسە ببینێ ماڵی گۆڵ لە بەرژەوەندی وەرچوو لاوان ماڵی گۆڵ بۆ وەرچ و لاوان. ماڵی گۆڵ بۆ وەرش و لاوان وەرزش دۆستانی ئازیز بینەرانی بەڕێز دیارە خولی قەزا و ناحیەکان بۆ ماوەی حەوت ساڵە ئەنجام دەدرێ بۆ ماوەی حەوت ساڵ ئەنجام دەدرێ لەلایەن لیژنەی باڵای تیپە میلیەکان لەلایەن لیژنەی باڵای تیپە میلیەکان یەڵا ئومێد مەلا ئومێد مەلا یاریزانی هێڵی بەرگری لای ڕاست بەڵێ بۆ شوانە سێوەدین لە ناوەڕاست بۆ سەفین یەڵە سەفین یەڵە بۆ شاکار شاکار بۆ ژیار یەڵە ژیار یەڵە ژیار ژیار بۆ ناوە بەڵام گۆڵپارێز ئۆ من چاوەڕوانی ئەوەم کرد بە دەست کۆنترۆڵی تۆپەکە بکا بەڵام بە قاچ دووری خستەوە یەڵا ئومێد مەلا ئومێد مەلا بۆ کاپتن شوانە کاپتن شوانە دەیگواستەوە بۆ ژیار یەڵا ژیار یاریزانی هێڵی بەرگری لای چەپ ژیار بۆ ناوە بۆ ماریۆ یەڵا ئارێس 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 سوودی لێی نەبینی هاڵدانی لا بۆ ڕێن ڕێناس ها وەختە بڵێم بۆ ڕێنووس ڕێنووس یاریزانی وەرشولاوانە بەڵێ لەبەرەوەی نزیکە یاڵا ئومێد بەلا یەڵا گۆڵپارێز دەگرێ بەڵام یاریزانی هێڵی بەرگری دوور دەخاتەوە تا ڕادەیەک مەترسیدار بوو تا ڕادەیەک مەترسیدار بوو تا ڕادەیەک مەترسیدار بوو هەڵدانی لا بۆ ڕێناس یەڵا حەمەڤاران یەڵە بۆ ئارێس ئارێس هاڵدانی لا دووبارە بۆ ڕێناس ئێستا ئەنجامی یاری 1-0ە ئەنجامی یاری 1-0ە هەڵدانی لا جێبەجێ دەکا یەڵە شاکار شاکار بەڵام یاریزانی ئرتیکاس یاریزان سەرهەد ئازاد کۆنترۆڵی دەکات و بواری ئەوە نادا کە یاریزانانی ڕێناس واتە شاکار لەگەڵ بڕوا ماریۆ سوود لە تۆپەکە ببینێ یاری بەردەوامە یاڵە یاریزانی ژمارە 14 یاریزانی ژمارە 14 سادونی برایم بۆ پێشەوە بەڵام داشتی کۆنترۆڵی دەکا داشتی تۆپەکە دەگرێت یاڵە بۆ حەمەڤاران حەمەڤاران دەیدا با ئومێد مەلا یەڵە ئومێد مەلا ئومێد مەلا یەڵا ئومێد مەلا بۆ پێشەوە یەڵا سافین یەڵا سەفین لەگەڵ گۆڵپارێز یەڵا سافین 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 بۆ ناوە سەفین بەڵام کەس لێ نزیک نییە سوود لە تۆپە ببینێ یاریزانی هێڵی بەرگری وەرشولاوان کۆنترۆڵی دەکا بەڵام هەڵدانی لا هەڵدانی لا بۆ ڕێناس هاڵدانی لا بۆ ڕێناس تۆپەکە چۆتە دەرەوە یاریگا تۆپەکە هاتەوە ژیار وەری دەگرێ یاریزانی ژمارە چوار ژیار یەڵە بۆ هێمن ڕەفیق یەڵا هێمن بۆ کاپتن شوانە یەڵا فیکەی نابژیوان لە بەرژەوەندی شوانە سێوەدین یاریزانی هێڵی ناوەڕاست شوانە سێوەدین فیکەی ناوبژیوان فیکەی ناوبژیوانی ناوەڕاست بەڕێز هاوبیر، بەڵێ، ئێمەش بە ئێوە دەڵێین فیکەی لایک و share مان بۆ بکەن بۆی زۆرترین کەس. سوود لە بینینی live ەکە و هەروە سوود لە بینینی یاریەکە ببینی لە هەر کوێیەک بێ. یەڵە یادە یادە لێدانەکە جێبەجێ دەکا یادە یادە بۆ پێشەوە یەڵە شوانە بەڵام یاریزانی هێڵی بەرگری دووری دەخاتەوە یەڵە تۆپ لە بەرژەوەندی وەرشولاوان بۆ پێشەوە بزانین ڕێنووس جەمال بە فریای تۆپەکە دەکەوێ بەڵام هەڵدانی لا بۆ ڕێناسیەکان هەڵدانی لا هەڵدانی لا یەڵە ڤاران وەری دەگرێ ڤاران ڤاران بەڵێ دەڵێ بایاری بەردەوام بێ یەڵە شوانە شوانە گۆڵپارێز هەرێم هێرۆیی نزیکە لە تۆپەکە هەرێم هێرۆی نزیکە لە تۆپەکە دەمەوێت لێرە سوپاسی فۆتۆگرافەری ماندوونەناس ئاراس پارتێز بکەم ئاراس پارتێز بەڕاستی جێگای دەستخۆشیە ئەوانە بە بەردەوامی لە یاریەکان ئامادەن وێنەی جوان دەگرن هەم ئاراس پارتێز هەم فۆتۆگرافەر نەژاد بێکام نەژاد بێکام ئەمیش یەکێکە لە فۆتۆگرافەرەکان نەژاد بێکام دەستخۆشی بۆ کاک نەژاد بێکام لە هەر کوێیەک بێت و سڵاو ڕێزیان و سڵاو ڕێز و دەستخۆشی بۆ هەموو فۆتۆگرافەرێک ئەوەی کە ڕۆژێک لە ڕۆژان لە یاریگایەک ئامادە بووە وێنەیەکی یاریزانێکی چرکاندووە بەڵێ هێرشێک بۆ پاسێکی درێژ بزانی سەرکەوت سوودی لێ دەبینێ یەڵا سەرکەوت خاوەنی گۆڵ یەکەم سەرکەوت سەرکەوت ئازاد لەگەڵ ژیار یەڵا سەرکەوت بۆ ناوە بۆ ناوە بەڵام یاریزان ئومێد مەلا نزیکە دەمەوێ لێرەوە دووبارە و سێبارە دەستخۆشی لە هەموو فۆتۆگرافەرێک بکەم. بەڵام ئەو فۆتۆگرافەرانەی کە بە بەردەوامی لە یارییەکان ئامادەن، کاک ئاراس باردێز، کاک نەژاد بێکام شایانی دەستخۆشینە، بەڕاستی ئەوانە خزمەتێک دەکەن جێگای دەستخۆشییە. و هەروا فۆتۆگرافەری خۆشەویست ناوەکەیم بیرچوو ئارام بەردەشانی، بەڵێ هێرشێکی مەترسیدار بوو بەڵام ئۆفساید. لێرەوە دەمەوێ دەستخۆشی لە ئارام بەردەشانیش بکەین. کاک ئارام بەردەشانیش هاوشانی کاک نەژاد بێکام و کاک ئاراس پارتێز خزمەتێکی بەرچاویان کردووە. یاری بەردەوامە، فیکەی ناوبژیوان یەڵا لە بەرژەوەندی وەرش و لاوان، کاپتن لێدانەکە جێبەجێ دەکا، یەڵا ژیار لەگەڵ ڕێنووس ژیار، یەڵا ژیار لە بەرژەوەندی ژیار، هەڵدانی لا دەیداتەوە بە حەمەیادە، بەڵێ حەمەیادە. بێگومان ژیار لەگەڵ حەمەیادە لەگەڵ سەفین یەڵا تۆپەکە لە بەرژەوەندی بڕوا ماریۆ بڕوا وەری دەگرێ یاریزانەکانی تر چاڕوانن یەڵا شوانە سێوەدین یەڵا شوانە بۆ ئومێد مەلا ئومێد مەلا لێدانێکی بەهێز بەڵام بەرزە لێدانێکی بەهێز بەڵام بەرز بوو. لێدانێکی بەهێز بوو بەڵام تۆپەکە بەرز بوو ماڵی گۆڵ بۆ وەرش و لاوان ماڵی گۆڵ بۆ وەرش و لاوان بەڵێ دەشتی ڕێنمایی دەدا دەشتی گۆڵپارێزی ڕێناس بەڵێ ڕێنمایی دا بە یاریزانەکان. لێدانەکە جێبەجێ دەکات. بەڵێ لێرەوە دەمانەوێ سوپاسی هەموو فۆتۆگرافەرەکان بکەین بەبێ جیاوازی، ئەوە ئێستا وردە وردە ناوەکانم بیر دەکەوێتەوە، مامۆستا ڕێبوار لە قەڵادزێ، مامۆستا ڕێبوار وەرسوش دۆستانی ئازیز بینەرانی بەڕێز فۆتۆگرافەران یاڵا هێرشێک بۆ وەرش و لاوان بەڵام دەشتی کۆنترۆڵی دەکا یعنی دەمەوێ لێرە سوپاسی هەموو فۆتۆگرافەرەکان بکەم ئەوەی کە ناوەکەیم لەبیر چووە یان ناوەکەیم لەیاد نییە باگلیم لێ نەکا ئەو ناوانەی هێنام و لەگەڵ چەندان ناوی تر سوپاسیان دەکەین یەڵا یاری بەردەوامە تۆپ لە بەرژەوەندی ئارێس ئارێس دەگەرتەوە بۆ ئومێد مەلا یەڵا ئومێد بۆ شاکار شاکار بۆ شوانە شوانە یەڵا شوانە کاپت شوانە شوانە بەڵام هێڵی بەرگری تۆپەکە دوور دەخاتەوە هێڵی بەرگری یەڵا عەبدوڵا لەگەڵ بەشدار تۆپ لە بەرژەوەندی وەرچولاوان یەڵا شارام بەڵام یاریزانی هێڵی بەرگری ڤاران ڤاران کۆنترۆڵی دەکا. ڤاران نایەڵێ شارام سوود لە تۆپەکە ببینێ. یەڵا تۆپ لە بەرژەوەندی سەفین. یەڵا سەفین. لە لایەکان سەفین. بۆ ناوەوە سەفین. یەڵا سەفین. یەڵا سەفین. یەڵا ئۆ. یەڵا لێدانێک. ئۆ. لێدانێکی جوان لەلایەن یاریزان هێمن ڕەفیق. یەکەم جار سەفین هەوڵیدا، بەڵام دواتر هێمن ڕەفیق یاریزانی هێڵی ناوەڕاست لێدانێکی جوان بە تەنیشت ڕاگری گۆڵەکەوە ڕۆی، واتە زۆری نەمابوو گۆڵەکە تۆمار بکا، زۆری نەمابوو ببێتە خاوەنی گۆڵی یەکسانبوونەوە، یاری بەردەوامە، هێڵی بەرگری دووری دەخاتەوە بۆ ناوەڕاست، شوانە، یەڵا شوانە، شوانە، شوانە دەیدا بە ژیار، ژیار، یەڵا بۆ ژیار، ژیار بۆ پێشەوە بۆ. ماریۆ، بەڵام یاریزانی هێڵی بەرگری بە عەبدوڵا عەبدوڵا لەگەڵ باشدار یەڵە بۆ ڕابێژ ڕابێژ دەیگوازێتەوە بۆ یاریزان پێشەنگ یەڵە تۆپ لە بەرژەوەندی کوڕانی وەرش و لاوان یەڵا لە لایەکان لە لایەکان تۆ بۆ ناوەڕاستی یاریگا یەڵا تۆ بۆ ناوەڕاستی یاریگا بۆ ڕابێژ ڕابێژ بۆ ڕێنووس یەڵا ڕێنووس دەیگوازێتەوە بۆ پێشەنگ پێشەنگ بەڵام نابژوان دەڵە بە یاری بەردەوام بێ بەڵێ یەڵا ڕێنووس تۆپ ئۆ بەڵێ فیکەی نابژیوان بزانین فیکەی نابژیوان لێرە تاڕادەیەک مەترسیدار بوو هێرشێک لە لایەکان مەترسیدار بوو بەڵێ ئەم یاریزانە سەرکەوت گفتوگۆ دەکات لەگەڵ نابژیوان بەڵام وەرزش دۆستانی ئازیز کاتێک هەمومان دەزانین کاتێک فیکەی ناوبژیوان لێدرا بەڕاستی گفتوگۆی زیاد مناقەشەی زیاد لەگەڵ ناوبژیوان زیادە بەڕاستی زیادە یعنی فیکە ناگەڕێتەوە فیکە ناگەڕێتەوە تەواو فیکەکە لێدرا کەواتە پێویستە بگەڕێەوە شوێنی خۆت شوێنی خۆت کۆنترۆڵ بکەی باشتە یەڵا یاریزان لێدانەکە جێبەجێ دەکات سادوم بۆ ناوە سادوم مەترسیێرە ئۆ ئۆ بەڵێ ئۆفساید ئۆفساید مەترسیدار بوو بەڵام ئۆفساید بوو هاڵدانەوەکی جوان لایەن سادونی براهیمەوە بەڵام ئۆفساید بوو یاڵا سەفین بەڵام هاڵدانی لە هاڵدانی لە بۆ وەرچولاوان هاڵدانی لە یەڵا لێدانەکە جێبەجێ دەکات پێشەنگ پێشەنگ بۆ ڕێنووس یەڵا ڕێنووس یەڵا ڕێنووس دەیدا بە سەرکەوت ئازاد یەڵا سەرکەوت سەرکەوت بۆ ناوە بە حەمە بە حەمەیادە دەکەوێت واتە حەمەیادە دەبێتە ڕێگر لەوەی کە ئەم تۆپە هەڵبدرێتەوە یاڵا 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 لێدانی گۆشە لێدانی گۆشە لێدانی گۆشە بۆ وەرش و لاوان لێدانی گۆشە بۆ وەرش و لاوان لێدانی گۆشە بۆ وەرش و لاوان بزانین لێدانەکە جێبەجێ دەکرێت یاڵا جێبەجێ دەکرێت و جێبەجێکرا ئۆ کاپتن دەشتی تۆپەکە دوور دەخاتەوە یەڵا ئارێس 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 یەڵا ئارێس بەڵام نەگەیشت بە سەفین نەگەیشت بە سەفین فیکەی فاوڵ لە بەرژەوەندی ئارێس مستەفا فیکەی فاوڵ لە بەرژەوەندی ئارێس مستەفا حەمەیادە لە فاوڵەکە جێبەجێ دەکا بەڵام ئارێس نزیکتر بوو جێبەجێ کرد بۆ شوانە شوانە بۆ هێمن ڕەفیق یەڵا هێمن هێمن بۆ ئومێد مەلا ئومێد مەلا لە لایەکان یاریزانی هێڵی بەرگری لای ڕاست سەرکەوتووە ئومێد مەلا دەیدا بە هێمن ڕەفیق نابژیوان دەڵ بە یاری بەردەوام بێ بەڵام فیکەی نابژیوان فیکەی ناوبژیوان بزانین ناوبژیوان چ بڕیارێک دەدا بەڵێ لەگەڵ یاریزانی ژمارە 14 سەعدون بانگی سەعدون دەکا بێگومان ڕێنمایی لەوەی دەکا کە جاریکتر چونە ناوەیەکی لەم جۆرە بە خێرایی یان بەهێزەوە بێگومان ئەگەر کارتی سوور نەبێ کارتی زەردە کەواتە پێویستە ناوبژیوان یاریزانەکان ئاگادار بکەوە ئاگادار بکاتەوە بارحاڵ ئاگاداریشی کردەوە و ئەوە کاری نابژیوانەکانە بۆ خۆیان لە شارەزان لە یاساکان لەوەی بۆ ئەوەی زیاتر توندوتیژی ئەنجام نەدرێ بەڵێ یەڵا ئارێس یەڵا ئارێس یەڵا ئارێس بەڵام سەرکەوت گەڕاوەتەوە تۆپەکە دوور دەخاتەوە یەڵا سەفین لێدانێکی بەهێز بەڵام سەرکەوت ڕێگر بوو یەڵا ژیار جوانە ژیار دەرکردنێکی جوان کۆنترۆڵکردنێکی جوان یەڵا ژیار بۆ سەفین ژیار بۆ سەفین یەڵا سەفین لە باڵەکان یەڵا سەفین. سەفین تۆپ لە بەرژەوەندی سەفین هەڵدانەوەیەک بۆ ئارێز بەڵام ئارێز لە تۆپەکە دوورە بزانین کۆنترۆڵی دەکا هەڵدانی لا بۆ وەرش و لاوان هەڵدانی لا بۆ وەرش و لاوان جوڵەیەکی سەرنجڕاکێشم بینی لە یاریزان ژیار بەڵێ جوڵەیەکی جوان بوو و تۆپەکەی زۆر بە جوانی کۆنترۆڵ کرد یاڵا تۆپ بۆ وەرش و لاوان یاڵا بۆ ڕێنووس ڕێنووس لەگە حەمەڤاران یاڵا ژمارە پێنج یاڵا ڕێنووس مەترسیدارە ڕێنووس بۆ شارام بەڵام شارام سوودی لێ نەبینی یادە لەوێ کۆنترۆڵی دەکا حەمە یادە کۆنترۆڵی تۆپەکە دەکا واتە دەیدا بە هێمن ڕەفیق یاڵا هێمن یاڵا هێمن هێمن یەڵا هێمن دووبارە و سێبارە یەڵا هێمن هێمن ویستە بیدا بە سەڤین دەیگوازێتەوە بۆ ئارێز ئارێز یەڵا ئارێز ئارێز بۆ یەڵا شاکار شاکار بۆ شوانە کاپتن شوانە کاپتن شوانە بۆ هێمن ڕەفیق یەڵا هێمن ڕەفیق تۆپەکە نابێ بەرز بکرێتەوە دەبێ باشتر کۆنترۆڵ بکرێ دەبێ باشتر ئەم تۆپانە کۆنترۆڵ بکرێن بۆ یاریزان چۆن دەڵێت زیاتر مسەیتەر بێ بەسەر تۆپەکەدا یەڵا ئارێز ئارێز بۆ ئومێد مەلا یەڵا ئومێد مەلا ئومێد مەلا تۆپ لە بەرژەوەندی ئومێد مەلا بۆ ناوە یەڵا هێڵی بەرگری تۆپەکە دوور دەخاتەوە یەڵا سەفین یەڵا سەفین تۆپ لە بەرژەوەندی سەفین کۆنترۆل دەکا لێدانێک ئۆ لێدانێکی بەهێز لەلایەن سەفین ئەمین بەڵام گۆڵپارێز هەرێم هێرۆیی کۆنترۆلی دەکا و دووری دەخاتەوە واتە ڕێگر دەبێ دەبێتە ڕێگر نابژیوان دەڵێ بە یاری بەردەوام بێ نابژیوان دەڵێ بە یاری بەردەوام بێ یەڵا ڕێنووس جوانە ڕێنووس دەرکردنێکی جوان لایەن ڕێنووس یەڵا جوانتر دەیدا بە سەرهات سەرهات یەڵا سەرهات یەڵا سەرهات لێدانێک سەرهات ئۆ لێدانێکی بەهێز بەڵام بۆ دەرەوە یاریگا بەڵێ یاریزان کەوتووە یاریزان ڕێنووس کەوتووە کارتی زەرد بۆ یاریزانی هێڵی بەرگری لای ڕاست ئومێد مەلا لە ڕیزی تیپی ڕێناس ڕێناس بەڵێ کارتی زەرد ئەگەر هەڵە نەبم ئەوە یەکەم کارتی زەردە. ئەگەر هەڵە نەبم ئەوە یەکەم کارتی زەردە بۆ ئومێد مەلا بەڵێ بۆ ئومێد مەلا بە هیوای سەلامەتی بۆ ئەو یاریزانە فیکەی نابژیوان داوا لە دکتۆر دەکا بەڵێ دکتۆر ڕێباز قادر لە تیپی وەرشولاوانی قەڵادزێ. وەرزش دۆستانی ئازیز بینەرانی بەڕێز ئەنجام یاری 1-0 واتە 1-0 بە تاکە گۆڵی سەرکەوت ئازاد ناسراوە بە سەرکەوت قوڕاوی کە لە ئەنجامی پاساتێکی جوان دابەشکردنێکی جوان گۆڵی یەکەمیان تۆمار کرد بە هیوای سەلامەتی بۆ یاریزان ڕێنوس جەمال. یاریزانی هێڵی ناوەڕاست بەڵێ بێگومان بێگومان ناوبژیوان کاتەکە دەگرێتەوە یعنی هیچ گومان لەوەدا نییە بێگومان ناوبژیوان کاتەکە دەگرێتەوە و پێویستیشە ئەم یاریزانە بچێتە دەرەوە لەوێ پشت خۆی وەربگرێ دواتر بێتەوە ناو یاریگا چونکە نابژیوان یاریەکە بەردەوام پێدا بەڵێ نابژیوان سەیری کاتژمێری دەستی دەکە بە دڵنیایەوە ئەم کاتانە هەمویان لای نابژیوان پارێزراون یاڵا تۆپ لە بەرژەوەندی شوانە دەیگوازێتەوە بۆ ڤاران حەمە ڤاران یاڵا بۆ هێمە ڕەفیق بۆ ناوەڕاست بۆ شوانە شوانە یەڵە شوانە جوانە شوانە یەڵە شوانە بۆ خۆت بەڵام یاریزانی هێڵی ناوەڕاست یەڵە تۆپەکە وەردەگرێ یەڵە بۆ ئازاد یەڵە سەرکەوت یەڵە سەرکەوت تۆپ لە بەرژەوەندی سەرکەوت هێرشێک بۆ سەرکەوت بەڵام دەشتی کۆنترۆڵی دەکا گۆڵ پارێز دەشتی کۆنترۆڵی لێدانەکەی سەرکەوتی کرد لێدانەکەی سەرکەوتی کرد بەڵێ یاریزان ڕێنۆس داوا لە نابژیوان دەکا بچێتەوە ناو یاریگا. بەڵێ یاریزان ڕێنۆس چوە ناو یاریگا یاری بە نابژوێن دەڵێ بە یاری بەردەوام بێ یاریزان کەوتووە بەڵام دەڵێ بە یاری بەردەوام بێ یەڵا ئارێز فیکەی نابژیوان لە بەرژەوەندی ئارێز کارتی زەرد بۆ یاریزان ڕابێش. کارتی دووەم بۆ یاریزان ڕابێش. کارتی دووەم بۆ یاریزان ڕابێش. بەڵێ فیکەی نابژیوان فیکەی فاوڵ. سڵاو ڕێز و خۆشەویستیمان بۆ هاندەرانی ڕێناس لە هەر کوێیەک بن هاندەرا هاندەرانی وەرش و لاوان لە هەر کوێیەک بن واتە لە ڕانیە لە قەڵادزێ لە دەرەوەی کوردستان لە هەر کوێیەک بن سڵاو و ڕێز و خۆشەویستیمان بۆ یەکە یەکە هاندەرانی هەردوو تیپ لە هەر شوێنێک سڵاو و ڕێز سڵاو و ڕێزی تەلەفزیۆنی ڕانیە هەمیشە تەلەفزیۆنی ڕانیە بەبێ جیاوازی لە خزمەتدایە یاڵا سەفین لێدانەکە جێبەجێ دەکا یەڵە سەفین یەڵە سەفین سەفین یەڵە سەفین یەڵە سەفین ئۆ بەڵام نەگەیشت یەڵە بۆ شوانە شوانە بەڵام یاریزانی هێڵی بەرگری وەرشولاوان دووری دەخاتەوە تۆپ لە ناوەڕاست یاریگە بەڵام ژیار تۆپەکە وەردەگرێ بەڵام یاریزانی لای ڕاست پێشەنگ ڕزگار تۆپەکە دوور دەکاتەوە یاریزان کەوتووە بە هیوای سەلامەتی بۆ ڕابێش ڕابێش یاریزانی باڵەکان یاریزانی لای چەپ بەڵێ لای ڕاست بەڵێ یاریزانی لای ڕاست لە باڵەکان ڕابێش کەوتووە ناوبژیوان یاریزانەکان ئاگادار دەکاتەوە بەڵێ بێگومان وەکو باسم کرد ئێ کاتەکان دەگیرێتەوە کاتەکان دەگیرێتەوە بە دڵنیایەوە ئیدی یاریەکە بەردەوامی پێدرێت ئێستا ئەنجامی یاری یەک بە سفرە گۆڵەکەی وەرشولاوانی قەڵادزێ سەرکەوت ئازاد ناسراو بە سەرکەوت قوڕاوی گۆڵەکەی تۆمار کرد بەڵێ ئەم یاریزانە ئا نا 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 دەبێ هێمن بن دەبێ ئارام بن دەبێ هێمن بن دەبێ ئارام بن بەڵێ هیوادارین دیمەنەکان ئا نا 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 دەبێ یاریزان ئارام بێت دەبێ یاریزان ئارام بێ ئینجا یاریزانی ڕێناس بێ ئینجا یاریزانی وەچولاوان بێ ئارامی هەمیشە ئارامی نێو یاریگا کەشێک دەدا بە بینەران کە کەشێکی جوان دەبینن و چێژ لەوەی دەبینن کە یاریگە ئارام بێ بەڵێ تۆ لە یاریدا بۆ خۆت دەتوانی حەق بدەی بە یاری لە کات یاریدا توند یاری دەکەی مافی خۆتە دڵسۆز دەبی مافی خۆتە بەڵام کاتێک ناوبژیوان فیکەی لێداوە کاتێک لە هەندێک شتدا گفتوگۆ مناقەشە پەیدا دەبێ دەبێت تۆ ئەگەر گفتوگۆ لەگەڵ یاریزانی بەرامبەر دەکەی دەبێ گفتوگۆیەکەتان لێک تێگەیشتن بێ نابێ سەر بکێشێ بۆی کە بەڕاستی ببێتە ناخۆشی چونکە وەرزش بەدەر لەوەی منافسەیەکە بەڵام وەرزش دۆستایەتیە تەبایەتیە دەبێ ئێستا یاریزان بە بۆنەی ئەم یاریەوە زیاتر ببنە دۆستی یەک زیاتر ببنە ناسیاوی یەکتری چونکە ئەوە بنەما ڕاستەقینەکەی تۆی پێیە یاڵە بە هیوای بە سەلامەتی بۆ هەردوولا یاڵە یاری بەردەوامە بەڵام هەرێم کۆنترۆڵی دەکا وەکو باسم کرد یعنی یاری خۆشیە هیچ کەس لە بینەران لە وەرزش دۆستان لەوەی کە سەیری یاریەکان دەکا بەڕاستی چێژ لەوەی لەوە نابینێ کە دوو یاریزان چۆن دەڵێ لە یەکتری توڕە دەبن. بەڵێ تۆپی پێ ئەو یاریەیە کە زۆرترین بەریەککەوتن ڕوودەدا. زۆرترین بەریەککەوتن ڕوودەدا. بەڵام لە کاتێکدا یاری وەستاوە حاڵەتێکە ناوبژیوان فیکەیەکی فاوڵی لێداوە زۆر ئاساییە. ئێ خۆ دەبێ یاریزانیش بەڕاستی ئەو ڕۆشنبیریە وەرزشیەی هەبێ کە تەقەبولی ئەوەی بکا ناوبژیوان فیکەیەک بە هەڵە لێدا زۆر ئاساییە یاڵا هێرشێک بۆ ڕێناس لە لایەکان بەڵام ماڵی گۆڵ یعنی بەگشتی من ئەو قسەی دەکەم مەبەستم یەک یاریزان دوو یاریزان نییە بەگشتی دەبێ یاریزان ئەو ڕۆشنبیریە وەرزشیەی هەبێت ئەو هۆشیاری وەرزشی هەبێ یانی خوا نەخواستە یانی بۆ هەیە جاری وایە نابژیوان بە هەڵە دیمەنەک دەبینێ بە هەڵە فیکە لێ دەدا زۆر ئاساییە ناوبژیوانیش مرۆڤە و هەڵە دەکا کەواتە دەبێ ئێمە قبوڵی ئەوانەمان بێت چونکە لە یاریدا هەموو شتێک ڕوو دەدا یاڵا تۆپ ناوەڕاست یاریگە بۆ ئێمە ڕەفیق هێمن بۆ سەفین بەڵام سەفین سوودی لێ نابینێ سەفین سوودی لێ نابینێ هاڵدانی لە لە بارژەوەندی وەرش و لاوان هاڵدانی لا بۆ وەرش و لاوان لە خولەکەکانی کۆتایی نزیک دەبینەوە لە خولەکەکانی کۆتایی نزیک دەبینەوە بەڵێ یاری بەردەوامە یاری بەردەوامە یەڵا بەڵێ. هەروەکو ئاماژەم پێدا وتم لە خولەکانی کۆتایی دەبینەوە فیکەی ناوبژیوان لە گێمی یەکەم. بەڵێ وەرزش دۆستانی ئازیز، بینەرانی بەڕێز، کۆتایی گێمی یەکەم. کۆتایی گێمی یەکەم بە فیکەی ناوبژیوان هاوبیر عەبدوڵا. ئێستا ئەنجامی یاری یەک بە سفرە بە تاکە گۆڵی یاریزان سەرکەوت ئازاد یاریزانی ژمارە 9. ئێستا گێمی یەکەم بۆ کۆتا هات تا گێمی دووەم کاتی خۆش هەر سەرکەوت و سەرفراز بن.